سڵاو لە بینەرانی بەڕێزی کەناڵی بیکەی فۆڕم کاتتان باش ئەمڕۆ هاتوومەتە شاری بێرمینگام لەگەڵ زۆر بەڕێز کاک ئەمان جەلال وەکو ڕێکخەری خۆپیشاندانەکانی حەڤەی شوبات کاک ئەمە چەند کاتە باش هەموو کاتێک باش کاک شەیمۆ زۆر خۆشحاڵم بە هاتنتان زۆر سپاس دەکەین سپاسی کەناڵەکەشتان ئەکەین کەناڵی بیکەی فۆ کەناڵێکە لە بەریتانیا دەنگدانەوەیەکی زۆری هەیە و کارەکانتان زۆر جوانە و دەستخۆشیتان لێ ئەکەین. زۆر بەڕێزی سپاسەکەم. بەڕێزتان ئامانجتان چی بوو لە دروستکردنی ئەم ڕێکخراوە؟ ئامانجی ئێمە لە ڕێکخراوی دروستکردنی ڕێکخراوی حەڤەی شوبات و کۆکردنەوەی هاوڵاتیانی بەریتانیا بە تایبەتی لە هەموو شارەکان وەک خۆم ڕێکخەری خۆپیشاندانەکانی شاری بێرمیگام بە تایبەتی بانگەواز دەکەین بۆ هەموو خۆپیشاندانێک کە ئەکرێ و داوای ئازادی و ڕادەربڕین لە کوردستان و لە دەرەوەی وڵاتی کوردستان دەکەین بە تایبەتی بەریتانیا. لە چی شارێک لە چی شارەکانی وڵاتی بەریتانیا خۆپیشاندان زیاتر ئەکەن و خۆپیشاندانەکانمان بە لە پێنج شارە زیاتر لە شاری لەندەن لە بێرمیگام لە مانجستەر و لە نیوکانسڵ و لە گلاسگۆش خۆپیشاندانمان هەیە. جەنابت وەکو ئەنداماکانی ترتان لە هەموو شارەکانی وڵاتی بەریتانیا کە ئێوە ئەچنە سەر شەقام و دەنگی ناڕەزای ئەگەیەنن مەترسیتان هەیە لەسەرەوەی کە بەگەڕنەوە بۆ کوردستان هەڕەشەتان لێکرا لەلایەن حزبی دەسەڵات یاخود لەلایەن کەسانێکی ترەوە؟ بەڵێ بە دڵنیایەوە کاک شەیموس بەردەوام ئێمە لەژێر هەڕەشەداین چونکە لە کوردستانە تەنانەت ڕۆژنامەنووسێ هاوڵاتیەک ناتوانێت لایکێ کۆمێنتێک دژی حکومەتی یەکێتی و پارتی بکات و بەردەوام هەڕەشەشمان بۆیە دێت ئەڵێ نامەمان بۆ دێ لە کۆمێنتە ئەڵێ ئێوە بێت دەست هەڵگرن لەم زدایەتی بەتایبەتی زدایەتی بنەماڵەی بارزانی و یەکێتی. هەڕەشەکان ئەوەیە کە ئەڵێ بێ کۆڵ دەست هەڵگرن کۆڵ بدەن لە بەردەوامبوونتان لە تاشە و تەناهین قسەکردنتان بەرامبەر حکومەتی هەرێمی کوردستان بە تایبەتی برا گەورە ئەوان کەوا ئەفەرمن بەغی حسابی خۆیان ئێمەش وەکو ڕۆژنامەنووسان بەتەمانین دەست هەڵگرین وەکو ئازادیخوازان ڕای خۆمان دەردەبڕین. زۆر باشە حکومەتی ئەم وڵاتە هاتۆتە سەر خەت لەگەڵتانە بۆ پشتگیریەوە لە ئێوە؟ وەک حکومەتی بەریتانیا ئازادە ئەڵێ وڵاتێکی ئازادە ئێمە ئازادین لە وتە و گوتاری خۆمان کە لە خۆپیشاندانەکاندا ئەیڵێین ئازادین لەوە بەڵێ ڕێگە پێدراوین. ئایا ئێوە خۆپیشاندانەکەن لە هەموو شارەکانی وڵاتی بەریتانیا بە تایبەتی ئێمە لە بێرمیگامین ئەمڕۆ خۆپیشاندانتان هەبوو کەس هاتووە گەرەشێوێن یان مشکلەتان بۆ دروست کات نا. لایەنی ئەو بنەماڵە و حزبانەی تر کە بڵێن ئێوە دژی ئەوانە وەسن؟ نا وەکو پێویست بڵێی کەس نەهاتوە بە دیاریکراوی ستۆپ بە ئێمە بکا لە خۆپیشاندانەکانمان ئەویش لە ترسی ئەوەی کە ئەم وڵاتە وڵاتێکی ئازادە و ئێمە پۆلیس ئاگادارەکەینەوانێ ئەو کەسەش تووشی کێشە و مشکیلا بێ و لەبەرەوە نەخێر کەس ناتوە تا ئێستا ئێوە بەڕێزتان وەکو ڕێکخراوی حەڤەی شوبات لە کوردستان هەرچی ڕووبات یانی بڵێین هەرچی ڕووبات یانی شتێکی نەخوازراو ئێوە ئامادەن هەمیشە بچنە سەر شەقام و گردبوونەوە بکەن لە دژی ئەو یعنی بڵێن بۆ نمونە ئەو دەسەڵاتی کە ئێستا لە کوردستان هەیە ئێوە ئامادەن؟ بەڵێ بە دڵنیایەوە کاک شەیمۆس ئێمە ڕێکخراوی حەڤەی شوبات هاوتەریبە لەگەڵ ئەو ڕووداوانەی کە لە هەرێمی کوردستاندا ڕووەدات هەر هۆک هەر ڕووداوێک پێشالکارییەک دژی مرۆڤ و ڕۆژنامەنووسان و سیڤیل هاوڵاتی هەرێمی کوردستان ڕووبدات، بەڵێ ئێمە گربوونەوە دەکەین و بانگەواز دەکەین بۆ گربوونەوە و خۆپیشاندانەکان لە هەر پێنج شارەکەی بەریتانیا خۆپیشاندان دەکەین. چی پەیامێکە هەیە لێرەوە بۆ ئەو دەسەڵاتانەی لە کوردستان؟ هیوادارین دەسەڵاتی هەرێمی کوردستان بە خۆیانا بچنەوانێ و نەبنە دووژمن بۆ هاوڵاتیانی خۆیان و هاوڵاتیانی خۆیان هاوڵاتیانی خۆیان لا سوک نەبێ. هەر خوێنی هاوڵاتیانی کورد دەمێکە ئەڕێژرێ زیاتر و زیاتریش بە دەست بنەماڵەی یەکێتی و پارتیەوە داواکارین ستۆپ بێ بە خۆیانە بچنەوە و گۆڕانکاری لە خۆیانە بکەن و لەم هەڵبژاردنەدا هاوڵاتیان و هاو هاوڵاتیان بە عام بچنە سەر سنووقی دەنگدان بزانن دەنگ بەدەی بە کێ دەن و کێ هەڵدەبژێرن و هۆکار وەکو لایەنە ئێمە وەکو حەڤەی شوبات هیچ حیزبێک ناڵێن دەنگی پێ بدەن کێ بە باش دەزانن دەنگ بدەن بەو حیزبە و وە بەشکم گۆڕانکاریەکی سەرتاسەری لە هەرێمی کوردستانا ڕووبدات دەست خۆشیم بۆ کەناڵی بیکەیفۆ کاک شەیموس بۆ جەنابیش هەیە دەست خۆشتان دەستان لە دەست خۆشتان لەکەم و. زۆر بەخێر بێن. زۆر سپاس. BK4 ستایڵی نوێ بەرنامەی جوان خزمەتی باش دەنگ و ڕەنگی کوردانی تاراوگە.